او هەمیشە لە بیری ئەو کەسانەیە کە لە بەشی ڕۆژئاوای ئەمریکا دەژین چونکە چەند ساڵێکە زۆر کەمە لەوێت. بەڕوونی ئەمە خراپترین وشکە ساڵی بووە لە مێژووی کالیفۆرنیادا. بەڵام ڕۆژاوای ئەمریکا تەنها شوێن نییە کە تونووە بۆ ئاو. زیاتر لە نیوەی دانیشتوانی جیهان لەو ناوچانەدا دەژین کە خەمی ئاویان هەیە. بەپێی نەتەوە یەکگرتوەکان ئەم ژمارەی هەتا ساڵی 2025 کەمتر لە دە ساڵی تر دەبێتە دوو لە سەرسەی جیهان. ئەم وێنانە لەلایەن وێنەگرەکانی گۆڤاری ناشنال جیۆگرافیک گیراوە. پێداویستی ئاو لە سەرانسەری جیهاندا نیشان دەدات. ڕێکخراوی ئەنبرگ ئەم پێشانگایی ڕێکخستووە. بیرۆکی ئەوەی هەندێک کەس هەموو ژیانی خۆیان هەموو ڕۆژی خۆیان تەرخان دەکەن بۆ بڕینی چەندین میل لە هەوڵدا بۆ دۆزینەوەی ئاوی پاک شتێکە کە ئێمە تەسەوری ناکەین. ڕێژەی ئاو لەسەر زەوی بۆ ملیۆنان ساڵە نەگۆڕاوە. بەڵام جێری شوبل لە پێشانگای زیندەوەرانی پاسیفیک دەڵێت ڕێژەی ئاوی پاک بە بەراورد لەگەڵ ئاوی سوێر گۆڕاوە، هەروەها فاکتەری تریش هەن کە بوون بەهۆی کەمبوونەوەی ئاوی پاک. لە بەشێکی زۆری جیهاندا کەمبوونەوەی ئاوی پاک قەیرانێکی بەرچاوە کە بە گۆڕانی کەشوهەوا و زیادبوونی دانیشتوان تەنها خراپتر دەبێت. شوبل دەڵێت زۆربەی دانیشتوانی جیهان لە وڵاتانەدا دەژین کە ئاوی هاوبەش لە نێوانیاندا هەیە، بەڵام بەشێکی زۆری ئەو وڵاتانە ڕێککەوتنیان نییە لەسەر ئەوەی کە چۆن ئەو ئاوە دابەش بکەن. بەشێکی زۆری ئەو هەرێمانە لەو ناوچانەدان کە نائارامی سیاسی تیادایە. ئەفریکای باکوور، قۆچی ئەفریکا، نیمچە دورگەی عەرەب و باشووری ڕۆژاوای ناوەڕاست و باشووری ئاسیا. ڕێژەی دانیشتوانی ئەم ناوچانە چاوەڕوان دەکرێت هەتا کۆتایی ئەم سەدەیە سێ هێن دەبێت جا کەمی ئاو ڕەنگە ببێتە خاڵی سەرەکی ناکۆکیەکانی هەرێمی و نێونەتەوەیی. زانایان دەڵێن پارێزگاریکردن یەکەم هەنگاوە بۆ چارەسەرکردنی قەیرانی ئاو. شیرینکردنی ئاوی دەریاش بژارەیەکی ترە. بەڵام کێڤن واتیر کە 14 ساڵە بەڕێوەبەری ئاوی لۆنگ بیچە دەڵێت ئەمانەش گرانە. شیرینکردنی ئاوی دەریا بەلایانی کەم دوو هێند یا سێ هێندەی کڕینی ئاوی تێدەچێت. بەم هەنگاوە ئاستی کاربۆنی جیهانی زیاد دەکات. شوبل دەڵێت کێشەی کەمبوونی ئاوی جیهان تەنها بە پێکەوە کارکردنی وڵاتان چارەسەر دەکرێت. ئێمە دەتوانین ئاوی خواردنەوە و ئاو بۆ گەشەکردنی خۆراک بۆ هەموو کەسێک لەم هەسارەیە دابین بکەین، بەڵام پارە، تەکنۆلۆژیا، خواستی سیاسی و هاوکاری پێویستە. دەژڵێت هاوکاریکردن زۆر گرنگە چونکە قەیرانی ئاو هەتا دێت خراپتر دەبێت. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا.